ئابوووریەرێمی کوردستان بە ڕۆژێکی سەخت و دژواردا تێپەڕدەبێت، بەڵام تا ئێستا نەگەشتۆدە ڕادەی داڕمانی بە تەواوەتی و ئابووری ناسان تاکید دەکەنەوە. بە گۆڕینی سیاسەتی ئابووری و فرەسەرچاوەیی داهات هەرێم دەتوانێت قەیرانی ئابووری تێپەڕێنێت. بی ئابوریەکەت هەمەڕەنگ بکەیت، هەمەڕەنگەش مانایە نێوازدەنەوت بێنی. ئێمە وڵاتێکی هەرێمێکی نەوتی ناکرێ وازدەنەوت بێنی، بەڵکو ئەکرێت سوود لە داهاتی نەوتوین لە سێکتەری کشتوکاڵ و پیشەسازی و گەشت و گوزار. ئەمە یەک. دووەمیان لەوەش گرنگتر، هۆکاری سەرەکی قەیرانەکان تەنها ئەوە نیە نرخی نەوت دابەزیەوە بەشێکە لەو کارن، بەڵکو نەبوونی شەفافیەت و سوود وەرنەگرتن لە داهاتەکەیەتی. واتە ئەگەر حکومەت هات ئابوریەکەی فرەڕەنگ کرد و لە هەمان کات شەفافیەت هەیە لە داهاتی نەوت، ئەوە توانی ئابوریەکەی بەرەو پێش بێت و لە قەیرانەکان ڕزگاری بێت. بەس ئەگەر هات یەک لایەنی کرد، بەس ئابوریەکەی هەمەڕەنگ کرد، بە شەفافیەت نەبوو قەیرانەکە لە ئازال ئەمێنێ. یەکێک لە هۆکارە سەرەکیەکانی قەیرانی ئابووری لە هەرێمی کوردستان ئابووری ناسان بۆ تاکسەرچاوەی داهاتی دەگێڕنەوە کە حکومەتی هەرێم تەنها پشتیبەنەوت بەست بوو. بۆیە دابەزنی نرخی نەوت کارەساتێکی گەورەی بۆ ئابووری هەرێم دروست کرد. ئابووری ناسان دەڵێن حکومەت دەتوانێت داهاتی نەوت بۆ وەبەرهێنان لە کەرتی کشتوکاڵ و پیشەسازیدا بەکار بێنێت. کێشە هەرە سەرەکیەکانی ئێمە ئەوەیە کە ئابووری ئێمە تاکڕەهەندە تەنها پشتی بەستەوە بە داهاتی نەوت. مەسەری دوو تیشکێشەیەکی زۆر گەورەی بۆ قۆڵی بۆ ئێمە دروست کردووە. ئەمە تەنها نەک لە هەرمی کوردستانە، بەڵکو لە هەموو ئەو وڵاتانی کە ئابووری تاکسەرچاوەیان هەیە و پشتیان بە نەوت بەستووە، ئابووریەکان کێشەی تیایە، چونکە سەعری نەوت هەر کاتێک بڵین هەڵبەزوو دابەزی کریا بەرژونزم بووە، ئەو کاتە ئابووری تۆ تووشی قەیرانە بێ، وڵاتێک پیشەسازی کشتوکاڵی نەبێ و لە ڕووی ئابووریەوە سەربەخۆ نەبێ، لە ڕووی سیاسیشەوە سەربەخۆ نەبێ. وەکو ئەوش بینیمان کە لە مەسەلەی ڕێفراندۆمە هەر کاتێک کە تۆ بتێ بڕیارێکی سیاسی چارەنووساز بی، دراوسیەکان ئەتوانن سنوورە لێداخەن و لە برسا بکوژن. بەڵام ئەگەر تۆ خاوەنی پیشەسازی و ئابووری خۆ بی، ئابووری سەربەخۆ هەبوو، ئەتوانی لە ڕووی سیاسیشەوە سەربەخۆ بی. پێویستە سەرچاوەی داهاتەکانمان متەنەوە واتە هەمە جۆر بێ، واتە بەشێکی داهاتەکەمان ڕاستە لەنەوتەوە بێ، بەشێکی تری پێویستە کابۆن و لە کەرتی کشتوکاڵەوە بێ، لە کەرتی پیشەسازیەوە بێ، لە گەشت و گوزارەوە بێ. بۆی ئەگەر هات و یەکێک لە کەرتەکان تووشی قەیران هات، لە ڕێگەی داهاتی کەرتەکانی ترەوە مە بتوانین تەعویزی ئەو قەیرانە بکەینەوە، بتوانین وا بکەین قەیرانەکە نەبێ بە قەیرانێکی گشتی وەکو ئەم حاڵێکە ئێستا هەرێمی کوردستانی تێکەوتووە بەداخەوە، باڵ بکێشێ بەسەر ئابوریەکەمانە. ئیدارەدانی هەڵە و ناشەفافی لە داهاتەکانی هەرێمی کوردستان قەیرانەکانی قوڵتر کردوەتەوە. بۆیە ئابووری ناسان پێشنیار دەدەنە حکوومەت کە گەشە بە کەرتی تایبەت و کەرتەکانی کشتوکاڵ و پیشەسازی و گەشت و گوزار بدات و دوور بکەوێتەوە لە تاکسەرچاوەی داهات و خەرجە زیادەکان کەم بکاتەوە. چاکسازی ڕیشەی ئەنجام دات و پێداچوونەوە بە سیاسەتی هەڵەی ئابووری و حکومڕانی بکاتەوە. ئارام عەبدوڵا، کورسات نیوز، سلێمانی.